صفر ژمارەی 1357 ئەسپێ مامۆستا علی باپیر ڕوونکردنەوەیە. من لەم ڤیدیۆیەدا ڕەخنە لە بیری ئیخوانی و سەلەفی دەکردم. من خوشکە ئازیزەکەم و ئامۆزا و خاڵۆزا و پورزا و زۆرێک لە دۆستانم نوێشکەر و بە ئیمانن. من ڕێزێکی بێپایانم بۆ مامۆستایانی ئاینی کورت هەیە و خۆشم دەوێن، مەگەر نا پێشەوا مام پیاوی ئاینی بوو. سەدەی دە و یازدەی زاینی ئوروپای ئیمڕۆ شوێنێکی تەر و تاریک و دواکەوتو گەلێک هەژار بوو. بازارێکی ئابووری گتکەی ناوخۆییان هەبوو. فرۆشتنی کەمێک بەردی ڕەژی و زێ و سنووری ئابووری ئاڵوگۆڕ و بازرگانی دەرەچیان بوو. کلیسای کاتۆلیک و ئیمپراتورەکان و لۆردەکان گیانی خەڵکی گوند و شاریان هێنا بۆ سەر لێوان. بز بە بستی وڵات دابەش کرابوو بەسەر لۆرد و دەرباریەکاندا. یاسا هەبوو ئەگەر کەسێک باڵندەیەکی لە مڵکی لۆردێک ڕاو کردوایە لە دار بدرێت. بیری کۆنەپەرستانە لە ژێرناوی ویچهاند یانی جادوگەر کوشتن خەڵکانێکی کە نەخۆشی دەروونیان هەبوو یان پیرێژنی پیر و کەنەفتی ددان کەوتو سەرئاڵۆز بوون، یان کەسانێک کە مەسیحیەتی ڕەسمی لایەندا بوو لە کاتی وشکساڵی، یعنی یان نەخۆشینی گشتگیری لە چەشنی کۆرۆنا کە ئەو کات زۆر بوو بە ناوی جادوگەر لە شەقام و کۆڵان و ماڵەکانیان بۆ دوورخستنەوەی بەڵاو نەهامەتی بە زیندووی ئاورد تێبەردەدا. لە هەمان کاتدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستی ئیمڕۆ ئەو دیاردە مێژوێ کە ناوی شارستانیەتی ئیسلامی لێنراوە و ناوەندەکەی لە بەغدا بوو بە پێی سەدان بەڵگەی مێژوویی کاروانی تیجاری 100 کیلۆمتری وشتر و ئەسپ و مرۆڤی لە شام و حیجاز و ئێران و هند و شوێنەکانی ترەوە دەخستەڕێ و پێداویستی بازرگانی و ئاڵوگۆڕ و کڕین و فرۆشتنی کەلوپەلی بەشێکی گەورەی جیهانی ئەو کاتی دابین دەکرد. دانیشگایەک لە ئەمریکا هەیە بە نێوی ماساچۆست ئۆف تەکنۆلۆژی کە پێی دکتر MIT بەناوبانگە بەوەی کە نخبەی هەموو وڵاتانی جیهان بەرەو خۆی ڕادەچێشێ، گرین کارتیان دەداتێ، ئیمکاناتی دەرسی و ئازمایشگاهی و لێکۆڵینەوەی بێوێنەیان دەخاتە بەردەست و مووچەی باڵایان بۆ دەبڕێتەوە. بەغدای زیاتر لە 1000 ساڵ لەمەوبەر MIT جیهانی کاتی خۆی بوو. ئەستێرە ناس و ڕیازیزان و زانا و فەیلەسوف و زمانزانەکان لە دەوری دەرباری عەباسیان کۆ دەبوونەوە. مووچەی وەرجێر یعنی مترجمێک لە وەزیرێک زیاتر بوو. زانا و فەیلەسوف و مترجمەکان جوولەکە مەسیحی تەنانەت بێدین و شتی تریش بوون. بە سەدان کتێبی فەلسەفی یۆنانی و ڕۆمی وەرجێراوە سەر عەرەبی، هەروەها شێعر و ئەدەبی کلاسیکی ڕۆم و یۆنانی باستان. ئێستاش کە ئەوروپایەکان خۆیان بە قەرزداری شارستانیەتی ئیسلامی دەزانن، مەبەستیان ئیسلامی ئەو کاتە، چونکە دوای ئەوەی ئیمپراتۆری ڕۆم بوو بە مەسیحی، کتێبی فەلسەفی و کلاسیکی ڕۆم و بەتایبەت یۆنانی باستان قەنەغە کران و سوتێندران. ئەوروپاییەکان لە سەدەی 14 و 15 زاینی کتێبەکانی ئەرەستو و باقی فەیلەسوفەکانیان لە عەرەبیەوە وەرجێراوە سەر لاتین و دوای زمانەکانی تر. بەناوبانگە کە خەلیفەی عەباسی خەڵکی دەناردە لای کەشیش و وەزیر و زاناکانی ئەوروپا و چیسەی زێری لەبەردەم دادەنان کە کتێبی فەلسەفیان بۆ پەیدا بکەن. دادگا و دانیشگا بە شێوەیەکی کە هەرگیز نەبیندرابوو نەبیسترابوو لە بەغدا و ئیسپانیای موسڵمانی یعنی ئەندەلۆسی ئەو کات دروست کرا. ئەو کات وڵاتانی دنیا بە مەبەستی دەربڕینی دۆستایەتی و ڕێز لە خەلیفەی موسڵمین دیاریان دەناردە دەرباری خەلیفە لە بەغدا. جارێک 15 هیندی ڕەشوڕوو دەگەنە بەردەم بارگای خەلیفە مەمون و دەڵێن ئێمە لە هیندستانەوە هاتوین و دیاریمان بۆ خەلیفە هێناوە. مەئموری بەردەرگای قەسری خەلیفە پێیان پێدەکەن و دەڵێن خۆ ئێوە نە کەنیزی جوان و نە غوڵام و نە سندوق هاوریشم و نە زێر و نە ئەسپێکی شۆخ و شەنگتان پێ، ئەیکوا دیاریتان؟ هندیەکان دەڵێن دیاریەکەی ئێمە دەبێت عەرزی خەلیفە بکردرێت. بە خەلیفە مەمون دەڵێن ئەویش دەستور دەدا بیان بەنە خزمەتی. هندیەکان سفریان بۆ خەلیفە بە دیاری هێنا بوو. تا ئەو کات سفر نەبوو، هەر یەک تانۆمان دەزانی کە ئەویش هیندی بووە لە ئەسڵدا.
نوسینی ژمارەیەکی گەورە لا پەڕەیەکی ڕەش دەکردەوە. خوێندنەوەکەشی کاری پسپۆران بوو، خوێندەواری ئاسایش نەیدەتوانی بخوێنێتەوە. سفر ریاضیات و حیساب و کتابی دەوڵەتی و لە ڕاستیدا دنیای گۆڕی مەمون هێندەی سفر پێسەیر بوو و ئەوەندە خۆشحاڵ بوو کە هەفتەیەک نەچووە حەرەم سەرا و لەگەڵ هندیەکان و زانا و فەیلسوفەکانی دەربار کای بە سفر کرد. ئەوە گۆشەیەک بوو لە شارستانیەتی ئەو کاتی ئیسلامی. ئەو شارستانیەتە فەیلسوفەکان بەتایبەت لایەنگرانی فەلسەفەی ئەرەستووی پێکەوەیانەوە نابوو، بە پێی بیری فەلسەفی و بە منتیقی ئەرەستووی ئیمپراتوری گەورە و پێشکەوتوی ئیسلامیان بەڕێوە دەبن. دەستەیەک لە موسڵمانە دژ بە فەلسەفەکان پرسیارێکیان هێنا گۆڕێ، ئەگەر ڕوویدا کە وەحی ئیلاهی و حەدیث پێچەوانەی بیر و حکمی عەقڵ و فەلسەفە بێت، ئێمە دەبێت کامیان ڕەچاو بکەین؟ وەحی و ئایە و حەدیث یان فەلسەفە و عەقڵی خۆمان؟ فەیلسوفەکان جوابیان داوە کە خوا عەقڵی داوە بە ئێمە کە خەچی لێوەر بگرین و دەبێت بە عەقڵی خۆمان بڕیار بدەین و لە منتیق کەڵک وەربگرین. مسلمانە توندەکان گوتیان نەخێت، دەبێت وەحی و حەدیث براوە بن، چونکە ئەگەر خوا متمانەی بە عەقڵی بەشەر بوایە پێغەمبەر و وەحی و کتێبی ئاسمانی نەدەنات. مەمون نەما و خەلیفەی دوایی بوو بە لایەنگری مسلمان و مسلمانە ویشکەکان و گڵۆڵەی فەیلسوف و زاناکان کەوتە لێژی و ئەوانەی بەرپەلامار نەکەوتن و نەکوژران ئاوارە بوون و هەر کەسە لە خۆشبنێک و شارێک خۆی شاردەوە. لایەنگرانی فەلسەفە بە موعتەزیلە ناوبران و وشکە مسلمانەکان بە ئەشعەریە. لەناو فەیلسوفانی ئەو کاتدا یەکیان ئیمام محەممەدی غەزالی بەناوبانگ بوو، نووسەرێکی بێوێنە و بەتوانە، پیاوێکی زیرەک و خوێندەوار، ئاشنا بە فەلسەفەی یۆنانی. کتێبەکەی کە لە ڕەدی فەلسەفەی ئەرەستو نووسیوێتی ئێستاش بەهۆی شێوەی ئیستیدلالکردنی بەناوبانگە و دانیشجو و دکتورای لەسەر دەکەن. غەزالی بوو بە ئەشعەریە و یەکێک لە هەرە گەورە و بێ شەک خوێندەوارترینە. لقێکی فەلسەفەی ئەرەستووی بەناوی لقێکی فەلسەفەی ئەرەستووی ناوی فەلسەفەی تەبیعی بوو کە لە ڕاستیدا لەسەر ئەو شتانەی ئیمڕۆ بە عیلم یانی ساینس ناویان دەبین، لە چەشنی فیزیک و شیمی و بیۆلۆژی و ئەستێرەناسی و ژیۆلۆژی یانی زەویناسی بۆ ناسی ئیمڕۆ بوو لێکۆڵینەوەیان دەکردو. لە تەمەدونی ئیسلامیدا زۆر پێشکەوتو بوو. لە غەزالیان پرسی ئێستا کە فەلسەفە لە بەڕێوەبەری و ئیدارەی وڵاتدا وەلانراوە، ئایا ئێمە درێژە بە فەلسەفەی تەبیعی بدەین یانە؟ فەلسەفەی تی هەمووی پێدەکوترێت ناچرال فلسفی، کەسی ویستی مێنەکەی بدۆزێتەوە خۆشە بیزانی ڕازی بوو. غەزالی گوتی پێویست ناکە، چونکە هەموو شتێک بەدەست خودایە. هەر دڵۆپە بارانەی کە لە ئاسمان دێتە خوار، خوا دەزانێت کەی لە ڕۆژی ئەزەلدا دروستی کردووە، مقدەری کردووە لە کوێی ئاسمان ڕای بگرێت، کەی ئیزنی بدات ببارێت و ببارێت بەسەر زەویدا و لە کوێ بکەوێتە خوار و داهاتووشی تا ڕۆژی ئەبەد چییە. ئەوە هەموو دڵۆپە بارانێک لە ئەزەلەوە تا ئەبەد دەگرێتە بەر و خوا ژمارە و ڕابردوو حاڵ و داهاتوویان دەزانێت. ئەوە یانی خودا عالم و قادرە و هەموو شتێک بەدەست خۆیەتی و شک کردن لەو ڕاستیە شرکە. پس فەلسەفەی تەبیعی بێبایخ و پێچەوانەی ئیمان بخوایە. محەممەدی غەزالی دەرگای لەسەر عەقڵ و عیلم و بیرکردنەوە و پێشرەفت داخست و لەگەڵ ئەشعەریە و باقی وشکە مسلمانەکان دەستیان کرد بە هەڵوەشاننەوەی دەستکردە گەورە و بە بایخەکەی کە فەیلسوفەکان و زاناکان بنیادیان نابوو و بە ئێرەیان گەیان کە دەیبینین کشتوبڕی موعتەزیلە تا ئێمڕۆش درێژەی هەیە. ناسر حامید ئەبوو زەیدی میسری، پرۆفسۆری ئیسلامناس، کە لەگەڵ ئەوەشدا کە قورئانی بە کتێبێکی ئاسمانی دەزانی، لەسەر ئەوەی پێی وابوو کە قورئان ڕەنگ و بۆی فەرهەنگی کۆمەڵایەتی عەرەبی سەردەمی خۆی یعنی سەدەکانی هەوڵی زاینی پێوەیە و بە هەڵەی دەزانی کە ئیسلام لە چەشنی ئامڕازیەکی سیاسی کەڵکی لێوەر بگیرێت، لە دادگایەکی شەریعە، دادگایەکی شەریعی پێکاتو لە چەند مەلای ئەلئەزهەر حکمی مرتەدی بەسەردا سەپا، ئەو توانی بە زەحمەت لە میسر ڕابکە. کاتێک دادگای شەریعە زانی ئەبوو زەید ڕای کردووە، حکمی دا کە خانمەکەی کە پرۆفسۆری زمانی فەرانسە بوو لە دانیشتگای قاهیرە
لی حرام او تن ملا ملا پروفسوری چان ل پروفسوری طلاق داو لی اختریان حرام کردن. ابو زید تنیا کارتی کاتی مردینی گراو مثل لمالی خوی مرد مرگیشی جور جی پرسیار بو بان کرابو با کنفرانسی که اسلامی لاندونزی کاتی چونی ساغ و سلامت بو ولوی لنکاو نخوش کوتو گراو مثل مرد. محمد آکرون فیلسوفی اسلام ناسی الجزائری که نوسری پینچ کتب به انگلیسی 24 کتب به فرانسوی 16 کتب به عربی 4 کتب به زمانی اندونیزی لچشنی نصر ابو حامد تا روژی مردینی للاین چن ملاوه ملا هرشه الحاد و تنانه تروری لسر بخوی دشارده بناو بانگا که لکاتی محاکمه بکوجه اخوانیکانی فیلسوف و نوسرکان لدادگاکانی مصر رئیس دادگا لگشت بکوجه ده پرسه که تو او کابرایی که کشت دناسی جواب دیتا و خیر قربان ای با کشتد بخاطری کتیبکانی که دیجی دین بون قربان تو کتیبکانی تخویند با خیر قربان من سوادم نیه ای چون دزانی کتیبکان خراب بون بیستو بون قربان سنه و تنی اگر لغاو بو ام باو حیزگله شل بکین ملا حلود با چوماغ و دنیرن سری کبود صد بو نام بردو بسم الله و الحمدلله نکد یان بو ریشت تاشیوه یان کچکت خطنه کردو یا نه یا بخان مکت بله اگر شوکت تی حل دای اسلام عزیزکی اشعریه ازنی فرمود دلگران مبا خوشک زعیفه کم دوهی دگره مو سر چارنوسی محمدی غزالی دلائه که تری دنیا ولی صده سیزده زاینی کلیسای کاتولیچی روم اسقوفیچی گنجی ایتالیایی بناوی توماس اکوانیس با پاریز دیاری کرد. توماس اکوانیس کابرای چی خویندواری برزفری بدلو کرده و فیلسوف بو. او کار لدنیای مسیحیت دا فلسفه طبیعی یعنی ناتشرال فلسفی به همان دلیل جبریکی محمد غزالی زیادتر لهزار سال بو ولند رابو ندکره. لتوماس اکوانیس یان پرسی آیا دتوانین فلسفه طبیعی بکن یا خیر؟ توماس اکوانیس جوابی دایه و پیویسته بیکن. لیان پرسی ای جبریت و قضا و قدر چی؟ او کتی سه کاره خدا نتوانید بیکن. یک، خواه نتوانید گناه بکن. راز دکن. خواه چون دتوانید بیت خواه رزی نه بکن یا دزی بکن. دو، خواه نتوانید که لچشنی خواه. یعنی خواه اکی تر درست بکن. او شرکه. و سه، لحمو یعن گرینگ تر. خواه نتوانید سه گوشه یک درست بکن که کوی گوشکانی لصد و هشتاد درجه زیادتر بی. یعنی نتوانی مسلس یک بچشه توا که مجموعه زاویکانی لصد و هشتاد درجه زیادتر بی. توماس اکوانوس کو تو زنجیری لدستو پای علم و عقلی مروف کرده و. او زندانی بتوانایی لشکلی اسیری کون پرستی رزگار کرد. درگای لرفورمیشن و رونیسانس و انقلاب علمی و انقلاب صنعتی و عصری پیروزی روشنگری و دعای هنان ببردداری و کویلیتی و آزادی جنانو او دنیا رازا و پیشکوتو که همو ما لی بهرمندین کرده و او مروفایتی قرزداری خوی کد هر زاره چی حبی سرشه دخوی یان کچول شیرنو دنب گاره گاره کد روانه مدرسه دکی یا سواری اتومبیل یا فروکه دبی یا خوشویستکت تلیفونت بودکا یا شوکت گویا که زیادی دخواتو تو لخود را دبینی لدمی بدی باش وای هولیری و تنی یادیگ لخار توماسی بکیو هر کاتی کش کجنیگ ده کجری یا آزار ده دید یا کچوله خطنه دکتر بچی تا بغداو قبری اشعری هول بدوزی تو دو شقی لچلان بدیو بگری تو کردستانو تفیق لچاوی ملاچی سلفی یا اخوانی کرد بکی امام محمدی غزالی و اشعریت درگایان لعلم و عقلی مروفی مسلمان داخستو درگایان لو جهندما کردوا که امرو پیدلین جهانی اسلام و روشالاتی ناوراست درگایان لإخوان المسلمین و سلفیت و حزب الله و حشت شعبی و القاعده و بلای 1357 ایران و اردوغان و داعش کردوا درگایان لانفال و شیمیا باران مان و کشتاری قارنا و قلاتان و شلالی خوین کردنی سنی تا امروز زامدار و پش جو خستنی جیان و دجایتی کردنی زمان و فرهنجی کرماشان و ایلام و هورامان و مریوان و مهابادی لولی تفنگی هرشه لسر نیو چاوان و افرینی ویران و دیار بکری گمارو دراو کرده و
نەکەر کورد درگایان لە وێرانی بەغدا و دەمەشق و بێپەنایی و ئاوارەی فەلەستینی و ڕۆژڕەشی لوبنانی و لیبیایی و یەمەنی و سوودانی و برسیایەتی خەڵکی ئێرانی مێژووی 2500 ساڵە دەوڵەمەند و 80 میلیۆنی پرخوێندەوار پرخوێندەواری دوای 1357 و بە لەشفرۆشکردنی زیاتر لە 600 هەزار ژن و کوری گەنج تەنیا لە تاران و دەیان هەزار کچی گەنجی بێدەرەتانی خۆ بەدەستەوە دەری سیغە یەک سەعاتە بۆ دو سێ دۆلار و ناردنی کچۆڵەکانی بۆ وڵاتانی عەرەبی بۆ خۆفرۆشی درگای لە شەڕی ئێران و عێراق و سووریە و یەمەن و لوبنان و کوژرانی میلیۆنها موسڵمان کردەوە وڵاتانی ئاسیا و ئەمریکای لاتین و ئەفریقا کەلەشینکۆف و ئارپیزی و نارنجەکەکانیان گۆڕێوە بە کەلوپەلی پیشەسازی و تەکنۆلۆژی و تەلەفۆنی دەستی بۆ تیجارەت و ژیانیان ڕۆژ بە ڕۆژ باشتر بۆ باشتر دەبێت ئابووری ناسان دەڵێن سەدەی 21 سەدەی گەشەی ئابووری ئەفریقایە بەڵام ئەو دنیایەی کە ئەشعەریە و ئیمام محەممەدی غەزالی بەجێیان هێشتووە کانگای شەڕ و شوور و خوێنڕێژییە کەسیش نازانێت چێ دەکوژێت و بۆچی دەیکوژێت 1200-300 ساڵ لەمەوبەر نزیکەی 100 لە 100ی عیلمی دنیا شارستانیەتی ئیسلامی دروستی دەکرد ئیمڕۆ 4.5 لە 100ی علمی دەرەجە 3.4 دەستکردی نزیکەی 2 میلیارد مسلمانە و 30 لە 100 لە علمی دەرەجە 1.2 جیهان بەرهەمی 4.9 میلیۆن جوولەکەیە مەلا ئەوروپای پۆشەکانی ئیخوان المسلمین تاریفی علمی ئیسلامی دەورانی شارستانیەتی ئیسلامی دەکەن ئەوە عینی دووڕووی و درۆزنی و منافق بوونە ئەوان درێژە دەری ڕێگەی ئەشعەریە و ئەشعەریەی ئیمڕۆنن شەرم بتانگرێ ئێوە خوڵقێنەرانی ئەو عیلمەی کە خۆی پێوە ڕادەنێن و تاریفی دەکەنتان کوشت ئێوە بەرپرسی ئەو دواکەوتوویەن کە بەسەر موسڵمانان هاتووە هاوبیرانی ئێوە لە 23 ساڵی ڕابردوودا بەرپرسی تێرۆری چەندەها فەیلسوفی میسری و باقی وڵاتە عەرەبیەکان بوون ئێوە بوون جوندەڵڵا و حیزبوڵڵا و ئەلقاعیدا و تالەبان و داعش و حەشت و سپای قودس و مرۆڤ قڕکەرانی لەم چەشەتان لە گیان و ماڵ و ناموسی موسڵمانان بەردا دنیای پێشکەوتوو سەدان ساڵە بە چۆچی خۆیدا دەدا ئەگەر ئەشعەریە و بیری چەوتی وشکە ئیسلامی بەری پێشکەوتی زانستی شارستانیەتی ئیسلامی نەگرتبایە پێشرەفتی مرۆڤایەتی لە خۆناکی جیاوازدا دەبوو مسلمانی گرفتاری بەڵای شەڕ و دواکەوتوی و سەرەڕۆیی ئێوەی دواکەوتوی سەلەفی و ئیخوانی و تالەبان و جمهوری ئیسلامی و قاعیدەی لەخۆی دەپرسێت بڵێ ڕۆژێک دابێت کە مۆتەی ترسێنەری ئێوە لەسەر سینگی خۆیان و منداڵەکانیان لابچێ کورد هەمیشە خۆی بە زمان و فەرهەنگ و نەریت و مێژووی پڕ لە شانازی هەزاران ساڵەیەوە پێناسە کردو هەرگیز خۆی بە بەشێک لە شتێک بە ناوی دنیای ئیسلام نەزانیوە خۆی لە دراوسیە موسڵمانە ترک و عەرەب و فارسەکانی بەجیا زانیوە ئێستا ئێوە بە چ ڕوویەکەوە هەڵەسوونتان هێناوە و ئەوەی ئەشعەریەکانی پێش ئەوە لە هەزار ساڵی ڕابردوودا نەیانتوانیوە بیکەن و ژنی شای بەخۆی شۆخ و شەنگی کۆل کە زێڕینە پۆشی دەنگ دلێری عاشقی حەیران بێژی سوار و خوێنی سەماکەری چۆپی چێشی دڵتەڕی کورد لە تورەکەی باڵا پۆشی عەرەبی بخەن چەند میلیار ژنی چینی و ئەمریکای و ئوروپای و هیندی و لاتینی یانی زیاتر لە 95 لە 100 باڵا پۆش سوکایەتی بە کەرامەتی ئینسانی و ئازادی خۆیان دەزانن ژنی عەرەبیش نەیگەرەکە تۆ کەشف و کەرامەتت بۆ کۆمەڵگای کورد کردووە بە دەوروبەری خۆتاندا بڕوانن ژنانی ڕەشپۆشی فارس عەرەب پاکستانی ئەفغانستانی تورک کامیان لەباری ئەخلاق و وەفاداری و مهربانیەوە لە ژنی کورد لەسەرن یا باشتر وایە بڵێم بە 100 هەنگاو لە ئێمە لە دوانی کاتێک ئوروپایەکان ژنێکی کورد دەناسن پێیان دەڵێن ئێوە دڵگەرمی شەرقی و مێشکی ئاوەڵی ئوروپاییتان هەیە فەرهەنگی کوردی باڵی فڕینی داوبەچی جۆڵەکانی نابێت بهێڵین مەلای کەلە بەردینە و دژبە شارستانیەتی سەلەفی و ئیخوانی بە پارەی جمهوری ئیسلامی و عەرەبستان و قەتەر کەنیشکە عەزیزەکانمان بە باڵکراوی بخزێتە ناو قەفەزی فەرهەنگی زەعیفەی و ئافرەتی و خۆ بە عەورەت زان
فرهنجي كجني سعودي امرو هول ددا لملي خوي وكتكي داماله خيلي 1357 كان غريتشيانا هول هلبزو دواي باقي شارو دي كردستان كان بخمي بنكي سيغي دوسي دولاري ورشبوش اوانا كندبوي عاشق ويراني وشمشمه چوري لروش بيزارو ميشو مقاسي سرپينو پالو كرو غايس سري قل حل پروسقينو خور حل پروسقينو خورتاوي آزادي جنو پياوي كد چقلك لتاوانده لتاوانده اوانا لجنسي داعش و طالبان و حشتن جنو پياوي ايراني آواتيانا لشوينكي لتشني هريمي خودستان بجين رنگ بپرس رنگل بپرسن من خو باسی ملا علیم نکرد جنابی ملا علی من پیخور به ما مستوا دکمو وای دادنیم بو ویدیوی که تر باسی جنابیانو اسپی دکم بو او کسانی که نازانم پیخور پیو کردن چیه کاتیک چند نفر به یک و مثلا نانو پنیر دخون اگر یک پنیر زور لپارو که بکار پنیر که زود تواو دبید دلن نانکه بویشکی دبید نانکه بویشکی بخون بوی دلن که که پیخوری پیو بکار تا نانکه به ویشکی و نخوی تکایا اوی دوی بسیفرو 1357 تکلیم قبول بکن لا ایو خوش